سیوکی آب رمزێکە بۆ خیانەتێکی گەورەی نیشتیمانی و نەتەوەیی. بەڕاستی سیوکی ئاب نازانم کە باسی یەکەم هەستەکەم لە نەتەوەی بوون دەرەچیت. هەستەکەم لە ئینسانی بوون دەرەچیت. یانی پردبوونی کورد شەڕی ناوخۆ، نەکبەتی، ماڵوێرانی کورد بۆ دواوە، شەڕی براکوژی. هەر ئەوە نەبووە سیوێکی ئاب. چەنەها سیوێکی ئابمان هەیە بۆیە کورد لە ئەوڵ تا ئاخر نەبوو بە هیچ. سیوێکی ئاب لای من و لای زۆر کەس ڕۆژێکی تاریکی مێژووی کوردە بە هەموو شێوەکەی مامووو لە هەموو لایەکیەوە. ئەو ڕۆژە بوو کە بەداخەوە لایەنێک بەرژەوەندی کۆمپانیەکانی نەوتی خستە پێش بەرژەوەندی ملەتەوە بەهێنانی دوژمنی کورد بۆ سەر شاری هەولێر. بەداخەوە پەرلەمان و هەموو دەستگا شەریعیەکانی کوردستانی خستە ژێر ڕەحمەتی دەبابەی باعسە. هەردیش بە قەنەعەتی من پەرچەکردارێکی باشی کرد کە هەنای بردە بە حکوومەتی عێراقی. حکوومەتی عێراقی کردە جاشی خۆی، یعنی بە پارە، بە پارە جیشی عێراقی هێنا پازدار و سپای پازدارانی لەناو هەولێرا دەرگرت. بە قەنەعەتی من ئەوە ڕۆژێکی زۆر پیرۆزە، چونکە ئەو ڕۆژە نەبووایە ئەمڕۆژ یعنی حکوومەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستان نەما. سیوێکی ئابلای من ئەوە ئەگەیەنێ من لە ڕوویەکیەوە پێم ناخۆشە. هەر ڕووداوێ، هەر شتێ بێ لە ناوخۆی کوردستانە بۆ هەر لایەن یەک یا بۆ هەر نیوەی ئاوڵاتیەک پێی ناخۆش بێ لای منش ناخۆشە. چونکو شتێ باشە کە هەموو لایەنەکان پێیان خۆش بە پێخۆ ئیشێ بکەن کە پێکەوە بن کە لە ڕووی بەرامبەریان بۆ ڕووی ئیقلیمی و نێودەوڵەتی و ناوخۆیش. سیوێکی ئاب لای من ڕۆژی ڕەش بوو بۆ کوردستان، بێگە لە چوار پارچەی کوردستان. یان ئەو ڕۆژە زۆر ناخۆش بوو لام کە دیم حەرە جمهوری و جەیشی عێراقی هاتە ناو هەولێر گەرەک بوو. ئەوە زۆر ناخۆش بوو لام.